هەموو ئەو شتانەی دەیزانی سنووردارن. کەواتە دەستەکانی تۆ کێبڵی USB-ن؟ ئەوی لە کۆمپیوتەرێکەوەشت بۆ کۆمپیوتەرێکی تر دەگوازرێتەوە؟ ها؟ ئەی جلەکانت؟ ئایا لە جیهانەکەی تۆ کەتان دەپۆشن؟ ڕۆژێکیان ئۆتۆمبیلێکم بینی. ئۆتۆمبیلێکی سەماکەر. دوای ئەوە چوومە پێش تێگەیشتم کە جەستەی خەڵکی ئێرە هەمان جەستەی خەڵکی لای خۆمانن. بەڵام جیاوازیەکە ئەوەیە هەموویان جلی تازەیان لەسەر پێستیان پۆشیوە. ئێستا دەتوانم تێکەڵی قەڵەباڵغی بم. بەڵام تێناگەم نازانم بۆچی ئەم هەموو خەڵکە بە من پێدەکەنن. دوای ئەوە تێگەیشتم کە جلی ژنان لەگەڵ جل و بەرگی پیاوان جیاوازە. جلی ڕۆژ جیاوازە و جلی چەویش جیاوازە. جلی یاریکردن جیاوازە، جلی ناخواردن جیاوازە. دواتر لە ناو جلەکانم وێنەیەکم دۆزیەوە. دوای ئەوە هێوا شێواش بۆم دەرکەوت کە ئەم وێنەیە بۆ مانەوەم لەم دنیایە زۆر گرنگە. ئەگەر ئەم وێنەیە ببەخشم دەتوانم خواردن بۆ خۆم دابین بکەم. بۆیە دەستم کرد بە کۆکردنەوەی وێنەی ئەو پیاوە پیرە. هاچێن؟ چین کانکا بۆ ئەوم دەدەینتێ؟ ئەوە بۆ پەرتوخانەی کابرا بۆ چیان دەکەین؟ ئەوەیان تەماوە. فەرمۆ ئەوە جێزانەکەت. بەڵێ، ئێستا بۆم دەرکەوت کە ئەو وێنەیە تەنیا بۆ یەک پەڕ گرینگە. پەڕەکانی تر وێنەکەی بۆ هیچ شتێک گرنگ نییە. ئێستاش پارە و جلەکان تەنیا لە ئۆتۆمبیل لە سەماکەرەکان دەهێنم. ئەوە هەم بانکی منە و هەم بەرگ درومە. جارێکیان منزلێکی سەیرم پۆشی کە پێویستی نەدەکرد نە وێنە و نە هیچ شتێکیان پێ بدەم. هەروەها خواردنەکەش بۆ خۆی دەهات. بۆم دەرکەوت ئەگەر ڕیمۆت کۆنترۆڵەکەم بدۆزمەوە ئەوە دەبێ خۆم فێری زمانی ئەم جیهانە بکەم. بەبێ زمانی ئاخەوتن لێرە هیچ کارێک ئەنجام نادرێ. هەروەکو ئەم پیاوە ویستم من پێی بڵێم پێم وابێ بە بۆچوونی منزلەکانی کەمی سەیرن. وا هەستم کرد کە من شێوازەکەیم تێکداوە. بۆیە بە هەروەکو جاری پێشوو چاکی بکەمەوە. لەسەر ڕێگا چاوم پێکەوت. هەندێک گەمژە لێیان داوڕایان کرد. مێشکی باش دیار نییە. ئەوە هیچ کارزانەوەیەکی نییە. دەڵێم لەوانەیە ئەو کار بێ. هی کاکە، گوێلێ دەبێ، بەڵام هیچ وەڵام ناداتەوە. لەوە دەچێ زەبرێک پێکەت بێ. یادەوەری نەماون، مێشکی سفر بووە. باشە بیرت ماوە چێ لێی داوی؟ ژمارەی ئۆتۆمبیلەکەت بیرماوە؟ هیچ شتێکت بیرماوە؟ ئوو ئوو ئوو